پێویستی پشتیوانی لە خواستی ڕێکخراوە سەربەخۆ کرێکاریەکان سەبارەت بە لانی کەمی هەقدەستی ساڵی 1400. سەندیکای کرێکارانی شرکتی واحدی ئۆتۆبوسرانی تاران و دەوروبەر، سەندیکای کرێکارانی شرکتی کەشت و سەنعەتی نێشەکەری هەفتەپا، ناوەندی پیشەیی معلمانی ئیسلام شار، گروپی یەکێتی خانەنشینکراوان، کۆمیتەی هاوئاهەنگی بۆ پێکهێنانی ڕێکخراوە کرێکاریەکان، یەکێتی خانەنشینکراوان، شۆڕای خانەنشینکراوانی ئێران، یەکێتی سەرتاسەری خانەنشینکراوانی ئێران و کۆمیتەی پەیگیری پێکهێنانی ڕێکخراوە کرێکاریەکانی ئێران لە ڕێگەی بڵاوکردنەوەی بەیانییەک وێڕایشیکردنەوەی بارودۆخی نامرۆڤانە و پانتایی هەژاری و فەلاکەتێک کە لە ژێر دەسەڵاتی نیزامی سەرمایەداریدا بەسەر کرێکاراندا سەپاوە ڕایانگەیاند کە هەقدەستی کرێکاران لە ساڵی 1400 دا نابێت لە 12.5 ملیۆن تمەن کەمتر بێت. لە بەشێک لەو بەیانیەدا هاتووە کە ئاشکرایە کە نابێت لانی کەمی هەقدەستی کرێکاران لە هەزینەی ژیانی مامناوەندی بنەماڵەیەکی شاری کەمتر بێت. لەسەر ئەم بنەمایە ڕێکخراوە سەربەخۆ کرێکاریەکان لانی کەمی هەقدەستی کرێکارانیان بۆ ساڵی 1399 هەتاوی 9 ملیۆن تمەن بەراورد کرد و ڕایانگەیاند ئەم بڕەپارەیە هەزینەی مانگانەی بنەماڵەیەکی بە شێوەی مامناوەند 33 کەسی بوو لە ساڵی 1399 دا. لەسەر ئەم بنەمایە و بەلەبەرچاوگرتنی تەوەڕومی هاوسارپسا و بەردەوامی ئێستا و تەوەڕومی ساڵی داهاتوو، لانی کەمی هەقدەستی کرێکاران لە ساڵی 1400 دا ناتوانێت کەمتر لە 12 ملیۆن و 500 هزار تمەن لە مانگدا بێت و هەقدەستی لەوە کەمتر لە ڕاستیدا ژیانی کرێکاران و بنەماڵەکانیان لەگەڵ کەموکوڕی جددی بەرەوڕوو دەکات و زیانی قرس و قەرەبوو نەکراوە لە سلامەت، خۆراک، دەرمان، پوشش، مەسکەن، هاتوچوو و پێداویستیە فەرهەنگیەکانەدات. قەیرانی تەندروستی لە بارودۆخی نەخۆشی گەشتگیری کۆرۆنادا کە تەنانەت بە پێی ئامارە ڕەسمیەکان مەرگی دەیان هەزار کەس و توشبوونی سەدان هەزار کەسی لێکەوتووەتەوە و هەروەها هەزینەی کەڵانی سەرچاوەگرتو لەم نەخۆشیە زەرورەتی خەبات بۆ لانی کەمی هەقدەستی گونجاوی گرنگتر کردووە. بەلەبەرچاوگرتنی تەوەڕومی بەردەوامی ئێستا کرێکارانی وشیار و هەڵسوڕاوانی کرێکاری خوازیاری ئەوەن کە دیاریکردنی لانی کەمی هەقدەستی ساڵانەی کرێکاران لانی کەم هەر شەش مانگ یەکجار ئەنجام بدرێت و لەگەڵ سەبەدی مەعیشەتی ڕاستەقینەی بنەماڵەکان هاوئاهەنگ بکرێت. ڕێکخراوە کرێکاریەکان بە پێی هەڵسەنگاندنی بابەتی هەزینەی ڕاستەقینەی سەبەدی مەعیشەتی بنەماڵە کرێکاریەکان لەسەر هەقدەستی 12 ملیۆن و 500 هزار تمەن لە مانگدا وەک بنەمای لانی کەمی هەقدەستی کرێکاران لە ساڵی 1400 دا پێداگریان کردووە. لە بارودۆخێکدا کە محەممەد ڕەزا تاجیک یەکێک لە نوێنەرانی ڕێکخراوە کرێکاریەکانی سەربەدەوڵەت لە پەیوەند لەگەڵ ڕەوتی وتووێژەکان لە سێهەمین دانیشتنی کۆمیتەی هەقدەستی شۆڕای باڵای کار دەڵێ کە لە بارودۆخێکداین کە تەنانەت زیادکردنی سەد لە سەدی هەقدەستی کرێکارانیش ناتوانێت هەقدەستەکانیان بگەیەنێتە هێڵی هەژاری. لە بارودۆخێکداین کە تەنانەت داتاکانی ناوەندی لێکۆڵینەوەی مەجلیسیش نیشانیە دەن کە هێڵی هەژاری دوو هێندەی هەقدەستەکانە. ڕێکخراوە سەربەخۆ کرێکاریەکان بە دروستی هەقدەستی 12 ملیۆن و 500 هزار تمەنیان لە مانگدا وەک بنەمای لانی کەمی هەقدەستی کرێکاران لە ساڵی 1400 دا هێناوەتە گۆڕێ. بەڵام لەم کێشمەکێشە واقعیە لە حاڵێکدا کە دەوڵەتی ڕۆحانی و سەرمایەداران بەنیازن لانی کەمی هەقدەستی چەند قات ژێرهێڵی هەژاری داسەپێنن و ڕێکخراوە سەربەخۆ کرێکاریەکان خواستی هەقدەستی 12 ملیۆن و 500 هزار تمەنیان لە مانگدا بۆ ساڵی 1400 هێناوەتە گۆڕێ، ئاستی هەقدەست چۆن دیاریەکرێ؟ ئاستی هەقدەست بێگومان بە بارودۆخی ڕەقابەت و هێزی کرێکاران و سەرمایەدارانەوە گرێدراوە. کرێکار خاوەنی کاڵایەکە بە ناوی هێزی کارەکەی و کاڵاکەی دەفرۆشێ. ئەو کات ئەوەی کە هێزی کار لە بەرامبەر چا هەقدەستێکا دەفرۆشرێ خۆی بە دوو هۆکاری گرنگەوە گرێدراوە. یەکەم ئەوەی کە بارودۆخی بازاری کار چۆنە لە حاڵی ڕەونەقدایە یان ڕکووت، داواکاری بۆ هێزی کار زۆرە یان کەم. بەڵام هۆکاری دووهەم لە دیاریکردنی ئاستی هەقدەستدا کە ئەساسیترین و چارەنووس سازتر ڕادەی یەکگرتووی و هاوپشتی و توانای خۆراگری و خەباتی کرێکارانە، واتە ئەوەی کە کرێکاران لە بەرامبەر هەوڵی سەرمایەداران و دەوڵەتی پشتیوانیان کە بەنیازن هەقدەستەکان بگەن نە خوارترین ئاستی خۆی چەندە دەتوانن خۆراگر بن. ئەگەر بارودۆخەکە گونجاو بێت، واتە هەم داواکاری هێزی کار لەسەرێ بێت و
هم کرێکاران یەکگرتوو بن و توانای مقاومەتیان بێت ئەو کات کرێکاران شانسی ئەویان دەبێت کە هەقدەستێک وەربگرن کە ئیمکانی ئەویان پێدەدات لە چوارچەوەی کۆمەلگای سەرمایەداریدا ژیان بەسەربرن و وزەی کارکردن بەدەست بێننەوە و لە چوارچەوەی بنەماڵەشدا کرێکارانی دواڕۆژ پەروەردە بکەن. بێگومان ئێستاش لەو حاڵەتەشدا کە باشترین حاڵەتە هەقدەستی کرێکار دەبێتە ئەرزشی هێزی کارەکەی واتە بەرابرە لەگەڵ ئەو پێداویستیانەی ژیان کە کرێکاران بۆ درێژەی کارکردن و مانەوەی نەسڵەکەیان پێویستیانە. بەڵام ئەو دوو هۆکارەی کە دەبووە هۆی ئەوەی کە کرێکار هەقدەستی بەرابەر لەگەڵ ئەرزشی هێزی کارەکەی وەربگرێ لە دنیای واقعدا بەردەوام ئاڵوگۆڕی بەسەردادێت و زۆرجار بە زیانی کرێکارانە. ئەوە زاتی نیزامی سەرمایەداریە کە لەگەڵ هەر دەورەیەک لە ڕەونق دەکەوێتە دەورەیەکی قەیران و ڕکوودەوە و بە پەرستەندنی بێکاری و هیتر ڕقابەت لە ناو کرێکاراندا پەرە پێ ئەدات و ڕادەی مقاومەت و خۆڕاگری لە ناو کرێکاراندا کەم دەکاتەوە و هەقدەستەکان دادەبەزێنێ. لە بارودۆخە قەیراناوی و بێسەر و بەرەیی و گەندەڵی سەرمایەداری ئێران ئەوەی کە کرێکاران بتوانن تەنانەت ئەرزشی هێزی کارەکەیان وەرگرن و پێداویستیەکانی ژیانێکی مرۆیی پێدابین بکەن پێویستی بە خەبات و تێکۆشانێکی بەرینە. لەم نەبەردە چینایەتیەدا کرێکاران بە هەر ڕادەیەک کە هێزی چینایەتی خۆیان یەکگرتوانەتر بێننە مەیدان دەتوانن بەرەنگاری چینی سەرمایەدار و دەوڵەتی پشتیوانیان ببنەوە و هەقدەستی گونجاو بۆ دابینکردنی ژیانێکی ئینسانیان بەسەردا بسەپێنن. ئەوەی کە ئاستی هەقدەستەکان چەندە دەبێت و ئەوەی کە ئایا کرێکاران بەڕاستی ئەرزشی هێزی کاری خۆیان بە پێی دابینکردنی ژیانێکی ئینسانی وەردەگرن بەکردەوە و لە دنیای واقعدا بەر لە هەموو شتێک بە هێزی چینی کرێکار و توانای خەباتیان لەگەڵ دەوڵەتی سەرمایەدارانەوە گرێدراوە.